چارچێوەی هەمانگی دەڵێت لە سەدا 90 قاچاقچیەتی نەوت لە هەرێمی کوردستان کەمی کردووە. تورکیا و تایبی سەرکردە لە چارچێوەی هەمانگی دەڵێت لە ماوەی مانگێکدا بە قاچاقبردنی نەوت لە هەرێمی کوردستان وا ڕێژەی 90% کەمی کردووە. تورکیا و تایبی لە لێدوانێکی ڕۆژنامەوانی وتوێتی بە قاچاقبردنی نەوت لە هەرێمی کوردستان و چەندین ساڵە جێگەی نیگەرانی حکومەتی ناوەند بووە، چونکە یەکێکە لە گەورەترین پێشێلکارە یاساییەکان و لانی دەسەڵاتدار تێوەگلاون. ئاماژەی بۆ کردووە ڕێوشوێنەکانی حکومەتی سۆدانی و پاستانەکان بۆ ئەوەی پابەندی ڕێوشوێنی کۆمپانیایی سۆمۆ ببن. ئەوە کار بووە بۆ کەمکردنەوەی دیاردەی قاچاقچێتی لە هەرێمی کوردستان بە ڕێژەی 90%. بڕیاری دادگا بۆ سنوردارکردنی هەناردەی نەوت تەنها لە ڕێگەی سۆمۆ قاچاقچێتی نەوتی وەستان. باوتەی و سەرکردەیە چوارچێوەی هەمانگی ئەم قۆناغە پێویستی بە دیاریکردنی چارەنووسی دات و ئاشکراکردنی تێوەگلاوانە لە تۆڕەکانی قاچاقچێتی بۆ ڕایگشتی. با پێی نیازی سەرکردە عێراقیەکان تەنها بۆ واز ناهێنن کە نەوت بگەڕێننەوە بۆ چوارچێوەی کۆمپانیای سۆمۆ و دەسەڵاتی عێراق. ئەگەر بتوانن و دۆخی سیاسی ڕێگەیان پێبدا، هەموو ئەو کەسانەی کە بڕیاری فرۆشتنی نەوتی هەرێمی کوردستانیان لەلایەن هەرێمی کوردستان و بە بێگەڕانەوە بۆ بەغدا داوە با پاڵپشتی وڵاتی تورکیا، ئەوە لێپرسینەوەیان لەگەڵ دەکرێت. وا فرۆشتنی نەوتی سەربەخۆی هەرێمی کوردستان لە ساڵی 2014 تا ساڵی 2023 لەلایەن عێراقەوە با دۆخێکی قاچاقچێتی وەسف دەکرێت. ئەمە لە کاتێکدایە وڵاتیانی هەرێمی کوردستان لە ساڵی 2014 تا ساڵی 2023 کەوتنە ژێرباری گرانی کەمی داتی حکومەتی هەرێمی کوردستان و پارە و موچەیان وەک پێویست بۆ دابین نەدەکراو. دۆخی قەیران لە هەرێمی کوردستان، تەنگی بە وڵاتیانی هەرێمی کوردستان هەڵچنی بوو. هاوڵاتیانیش هاوشێوەی حکومەتی عێراق ڕەخنە لە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان ئەگرن و دەڵێن داهاتی نەوت ژمارەیەک خەڵکی کەمی کرد بە ملیاردێر و ملیۆنێری دۆلار، و هاوڵاتیانی هەرێمی کوردستانیشی خستە ژێربارێکی گرانی گوزەران و دابینکردنی پێداویستیەکانی ڕۆژانە بووبوونە ئەستەم و مەحاڵ بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان.